زۆرێک ڕقمی خۆیان بەبێ ئەوەی بیان ناسن و تویانە هەر کەسێک ئەوێ بێتە ماڵمانە ئەوە ڕقمە و فەرموو وەرە درگامان واڵایە تەنانەت هەنێکیان نووسیبوویان ئێمە میوانی نەک ئێوە میوان بن ئەمەش جوانترین ڕوخساری شاری هەڵەبجە و خەڵکی هەڵەبجەیە. لە دووسێ ڕۆژی ڕابردوودا ژمارەیەکی زۆر لە گەشتیار و سەردانیکەر ڕوویان لە هەڵەبجە کردووە، بەو پێیەی کە هەڵەبجە پارێزگایەکی ئەوەندە گەورە نییە و ژمارەی مۆتێل و هۆتێل و کابینە و شوێنە گەشتیارییەکانی دیاریکراو و سنووردارە بۆیە توانای وەرگرتنی ئەو هەموو میوانەی نییە. زۆرێک لە خاوەن ماڵەکان دەرگای ماڵەکانیان بەڕووی میوانانی فێستیڤاڵدا کردوتەوە و شەوی ڕابردوو زۆرێک لەو میوانانەی کە مابوونەوە لە نێو ماڵەکاندا ماونەتەوە بەبێ ئەوەی کە ئەو ماڵانە یاخود میوانەکان یەکتری بناسن من میوانێکم لایە کە شەوی ڕابردوو میوانیان هەبووە خۆت میوانی منی دوێنێ شەو میوانتان هەبووە سۆماخان سڵاو لێبێ دوێنێ شەو میوانتان هەبووە باسی ئەوم بۆ بکە. سڵاوتان لێبێ سەرەتا دواتر شاری هەڵەبجە ناسراوە بە میواندۆستی شاری هەڵەبجە ناسراوە بۆی کە دڵێکی فراوانی هەیە خەڵکی هەڵەبجە بەعام هەمویان دڵێکی فراوانیان هەیە و هەمیشە درگایان بەڕووی گەشتیاران و میوانان کراوە بووە ئەڵبەت دوێنێشەوە ئەو لۆدەی کە لەسەر هەڵەبجە و ڕێگەی هەڵەبجە دروست بوو وای کرد کە خەڵکێکی زۆر زۆر یعنی ئەوەیان تیا بوو کە میوان وەرگن بە بێوەی تەنانەت بیشیان ناسین ینی ئەبینی من دراوسێی ماڵی خۆشمان ینی ماڵی زۆریان وەرگرت بوو جگە لەوە کە لە comment ئەگەر بینی بێت زۆرێک ڕقمی خۆیان بەبێ ئەوەی بیان ناسن و تویانە هەر کەسێک ئەوێ بێتە ماڵمانە ئەوە ڕقمە و فەرموو وەرە درگامان واڵایە تەنانەت هەنێکیان نووسیبوویان ئێمە میوانی نەک ئێوە میوان بن ئەمەش جوانترین ڕوخساری شاری هەڵەبجە و خەڵکی هەڵەبجەیە ئێمە شانازیەکەین بە شارەکەمان و شانازیەکەین بە خەڵکەکەمان و شانازیش ئەکەین بەو گەشتیارانەی کە هاتن و دەستخۆشیان ئەکەین و هەمیشە بەخێرهاتنیان ئەکەین. ئەم میوان دۆستیە وەکو تاک وەکو گەنجێک چ شانازیەک بۆ تۆ دروست دەکا کە ئەبینی خەڵکی شارەکەت ئەوەندە میوان دۆستن کە بەبێ ئەوەی خەڵکەکە بناسن هەمووی ژمارەی خۆی لە comment دانا و داوای ئەوە کاکە میوانەکان بچنە ماڵیان. وەڵای جا چی پێ بڵێم ئەمە شانازیەکی زۆر گەورەیە و هەم ئەوەیە کە خەڵکی دەرەوە ئەتوانن ببینن کە ئێمە چەندێک خۆشەویستین ینی خۆشەویستیش ئەبەخشین و هەمووری شەگرین لێوان دوێنێش ینی هەر لە ناو فستیڤاڵەکەش ئەومان بینین کە زۆرێک لە خەڵکی دەرەوەی شار وەسف و سەنای خەڵکی شاری هەڵەبجەیانە کە جامە دڵخۆشیە بۆ ئێمە. سپاس دەکەم زۆر سپاس دەکەم هەڵبەتە ماڵی سۆماخان تاکە ماڵ نەبووە و زۆرێک لەو ماڵانە دڵنیام کە شەوی ڕابردوو هەروەها پێشووتریش و ئەم شەویش کە ئەمێنێتەوە هەر میوان ڕویان تێەکەن ئەمە جگەل لە جوانی فێستیڤاڵەکە جوانی خەڵکی ناو شاری هەڵەبجەش پیشانەیەت.